بەپی ئەو ڕێنمایانی کە پێمان گەیشتووە هیچ ڕێپیوانێک هیچ گربوونەوەیەک ڕێگە پێدراو نیە و یاسایی نییە و ڕێگەنادەین هیچ لە پێناوی بەرژەوەندی خۆیانە بەتەشیت هیچ کۆبوونەوەیەک بێت چونکە بەڕاستی لە سەرنجام ئەمانە زیان بە هاوڵاتیانی خۆمانە گەیەنێ و بەرکەوتنەکان کە ئەونە زۆر بن دوای دۆخەکە لە کۆنتڕۆڵی ئێمە دەرەچێ و داوایان لێکەین و هیچ کۆبوونەوەیەک و ڕێپیوانێ نەکەن و بەڕاستی لای ئێمە وەکو لیژنەی باڵای ناحیە لیژنەی ئەمنی و هەروەها لیژنەی ڕووبەڕوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە ناحیەکەمان و داواکەین هاوڵاتیانی سنووری پیرەمەگرون هاوڵاتیانی خۆشەویست کە خۆیان بەدوور بگرن لە هەموو کۆبوونەوەیەک لە هەموو ڕێپێوانێک لە هەموو بەریەکەوتنێک و هیچ ڕێپێوانێک لای ئێمە ڕێپێدراو نیە و ئیجازەی نییە